دوای ئەوی لە پاڵوانتی بادمنتۆنی یانە نابەکانی عراق پلەی یەکەمی بەدەست هێنا و بۆ حەوتەم ساڵی لە سەریەک پارێزگاری لە ناسنەوەکە کرد. تیپی بادمنتۆنی یانەی ئەکات لە بارەگە یانەکە بە ئامادەبوونی نوێنەرایەتی لیژنەی ئۆلۆمپی هەولێر و بەرپرسان یانەی ئەکات پێشوازی لێکراو دەستکەوتەکەیان بەرز نرخێنرا. سەرۆکی یانەی ئەکات ئاماژە بەوە دەدات یانەکەیان گرنجێکی تایبەت بە یارییە تاچەکان دەدات، بەڵام بەرپرسانی وەرشی لە ئاس ئەنجامەکانی یانەکە لە خەمی وەرشەکاندا نین. ئەکید یعنی ئەو دەستکەوتە ئاوا بە بەلاژ نەهاتیە بە ماندبوونەکی زۆر بە هاریکاری دەستەی کارجێری و تیپەکە تانیمان ئەو ئاستە بینین. ئەمە بادمنتۆن یەکەم دەستکەوتیش نییە لە العەلەم، ئەوە بۆ چەندەمین ساڵە یەکەمی عێراقین. هیوادارین ئەمە لە بەرپرسانی وەرزشی ئەهتمام زیاتر بە تایبەتی بە یاری تاک بدەن. گشت فئەکانی عمری لە یانەکەمان هەیە لە بەڕاعەمەوە، لە ناشئین، لە ئەژبال، لە متەقدمین، هەر لە عین فەریقیش تەبعاً کوران و کوچان، لە عین فەریقیش هەشت یاریزانمان یاریە چی تاک، هەشت یاریزانمان یاریزانی منتخب عێراقین. سەرۆکی لقی هەولێری یەکێتی بادمنتۆنی عراق دەڵێت ئەگەر یانەی ئەکادی شارۆچکەی عینکاوە نەبێت، یاری ڕیشە بەتەواوی لە کوردستان لەناو دەچێت. دەوری یانەی ئەکات ئینکار ناکرێت دەورێکی زۆر بۆ پاڵپشتی ئەو وەرزشە، بۆ دابینکردنی هۆڵ و کەلوپەلی وەرزش، یانی ئەوان نەبانە بەڕاستی ئەو وەرزشە نەدەگەیشت ئەو ئاستەیە. یاریزانانی بادمنتۆنی ئەکات دەڵێن سەرڕای ئاستەنگەکانی ئەم دوایی نێوان هەرێم و بەغداد سوور بوون لەسەر ئەوەی گەشتی شاری کەرکووک بکەن و بەهۆی داخستنی ڕێگەی سەرەکی ئاڵتون کۆپری و کەرکووکەوە ناچار بوون بە دووری چوار کاتژمێر بە ڕێگایەکی دیکە بچنە کەرکووک. سوپاسی دەستەی کارژێری یانەکەمان دەکەم کە هاوکاریمان کرد لە بوتولە و توانیمان پلەیەکەم بەدەست بێنین بۆ پاڵەوانەتی عراق. هەرچەندە ڕێگاکەمان دوور بوو لە ڕێی تەختەق چووین و بە هیمەتی یاریزانەکەمان توانیمان پلەیەکەم بینی. پاس دەیانە لە ماوەی سێ ڕۆژدا لە شاری کەرکووک بەشداریان لە پاڵوانتی بادمنتۆنی عراق کرد کە لەم ژمارەی شەش یانەی کوردی بەشدار بوون. لە دوایاریشدا هەردوو یانەی ئەکاد و یانەی ئاشووری بێگەیشتن. ئەکاد توانی لە هەردوو ئاستی تاکی و تیمی یاریەکان لە بەرژۆندی خۆی یەکلا بکاتەوە بە ئەنجامی دوو کۆمەڵەی بێوەڵام. یانەی مەحاویلیش بە پلەی سێم هات. ئاری عەبدوڵڵا کێنێن هەولێر.